نیوەشەوە و دونیا کپە. نیوەشەوە دونیا کپە. جیهانی ماددە ئێستاکە لە پشتێنێ بەرە ژێر هەمووی مردووە. شەوە و زەوی جل و بەرگی سەرەخۆشی بە بەدەنیدا کردووە، چونکە ڕۆژی نازەنینی بۆ چەند کاتێک ڕۆشت و وەفاتی کردووە. شەوە و خەوتن لە ڕوخسارت لە دونیای بوون و نەبووندا بوونی نییە و بەر لەوەی ببێت مردووە. شەوە و هەموو تیۆرێک چەنگی وەک ڕەنگی ڕەشی تۆیە بەس سیستەمێکە زیندووە و کافور ڕەنگە و لە ڕۆحی ڕووناکی بووە ئێستا شەوە و لەو بازاڕە ڕەش و برشەی بەس پاتاڵی ڕەش دەفرۆشن وریا نەبی پڕ بە خوستان پڕ بە کەللەی ڕەشی جیهان جلی ئاوریشمی زێڕکفت و کوتاڵی زیویت لێ دەکڕن، ئێستاکە زۆر بازووی ماندوو، تیغی تیژی مێشکی زیندوو، ئاستی ژینیان، پرخەی هەوا هەڵمژینیان لە تڵپەی بنی خەوتنە، ئێستاکە خەنجەری بریقەداری زۆر کوردی بەتوانا هەڵکێشانی بە دەستی گڵاوی دوژمنە. ئێستاکە زۆر پێشمەرگە هەن لەبەر تاریکی شەوە زەنگ چەکی دەستیان قۆناغی بەرەو دوژمنە. ساتێک شەو و ڕۆژ دادەهێنێ. چۆڕێک ماست شیر دەمێنێ. لوێچێک خوێن حەق وەدی دێنێ. بایەکی توند بای بەتوانا خەو دەسڕێنێ و شەو دەمرێنێ و قوڕباران و تەم و مژ و گێژەڵ و کان دەڕەتێنێ و مانگی گیراو، مانگی کۆت و زنجیر کراو لە گەدەی چەوری هەژدیهای هەوری دڵڕەش دەردەهێنێ و زۆر وڵاتی پەرێشانی پڕ شەوە ڕەش و تۆفانی وەک کوردستان بە خوێنی دادەگیرسێنێ. ڕێداری تۆم هەڵوەدامە و یەکجار بێناس وەکوو هەنگێکی لانەواس تینووی گوڵاوی چاوی تۆم. چۆن ئەو ئەوینە پاکانە بە بێ یەکتر مەدار دەکەن، ئۆخژن دەگرن، ماسی بێ ئاو، لێوی خامە بە بێ ڕوومەتی دەفتەر و گۆنای درەخت بە بێ هەڵمی دەمی هەتاو، من ڕێبوارم ئەتۆش ڕێگای، من تینووم و ئەتۆش دەریای، من پێشمەرگە و ئەتۆش لوولەی چەکی بڕوای.